ئێمە ئەبێ بیر لەو ژیان لە بەرانەشکەینەوانەیە کە ڕۆژانێک سفرەکانمان زۆر زۆر تێر و کەسەر بوو. ئینشەڵا سەرکەش بەخوای گەورە ئەم وەز ئەشتی نەپەڕێنین و هەمیشە سفرە خوارمان کەم نابێت. لەگەڵەوە شاهابێت چایەکمان لەم بێ زمانە نەبێت. ئەمانیش بە هەمان شێوە هەست بە برسێتی بە تینێتیەکەن. بۆیە داواکارم هەشت کەسێکە خواردنی بێزیابێت کامە با خواردنی زیایە نەکرێتە ناوتەنەکەی خۆمە هەنێ بێ ئەم ڕۆژانە منمووی لە بەر چاوێت. بەڵام ئەو ئێستاوم پاژمان خواردن زیابێت ئەتوانن بیرێک لەم جیانە بەر بێ زمانانە بکەنەوانی و بۆ ئەوەی ئەمانیش سێر ببن و Yeah.